هاوڕیان ئەو کاتان باش چۆن باشن وەڵای ئەو عەلی تەتەرە لە سپێنێک و هەژنۆ پۆستی پێکردیمە کەڵک نەمانی دەرەقەت نایی ئەوەندە کەسەشی درۆزن و ساقیت و بێ ڕەوشتە هەردەمێ شتێک دەکا مشکلەی ئەو بەرپرسانەی باشوور و پارتیوێکێتیرەوەدایە ئەو ڕۆژە ئەتا سەراوی کاکەس دەویست هەردوو هاوسەر و کێشێتی بداتە دادگا کەسی ئەوڕۆ دەرێ بەخین دەی پارێزی لەو لایەش عەلی بەناو تەتەر وەڵی دەوم نایە بڵێم تەتەر بەجەدیمان فافۆنیش دەرنەچوو عەلی بە شەرەفم تنەکەش دەرنەچوو زۆر ساقیتێتو زۆر ساقیتی کەیفت بەخۆنەی ئاڕۆ محافزی و نازام چی هەر زۆر ساقیت و هیچ پوچی ئەوڕۆ لێ دوانەچیدایە دەڵێت بەرپرسی پەیوەندەکانی دەرەوەی یەکێتی ئەوروپا گوتیتی باشترین شوێن دهۆک ڕێز لە ئازادی بیرروڕا و مافی مرۆڤ دەکەیت ئازادی بیرروڕا مافی مرۆڤ نەگوتی تووشی ڤایرۆسی عەلی تەتەر نەبی یعنی بەڕاستی زۆر کۆمیدیە خراپترین شوێن لە 30 ساڵی ڕابردوو دهۆک بووە کەچی ئەو دەیەوێت بە پۆزەتیری باشکە یعنی 400 تیرۆر بەس لە دهۆکەیە زۆرترین کێشە بە پلەی یەک ئەمە ئیشمان لەسەر کردبی دهۆکە ئەو ساژ دەبینن ئاخر قۆناغەوەیە کەچی ئەو دەرێ نوێنەرێژێتی ئەوروپا لە کاتێکدا ژێتی ئەوروپا بەیان نامەی فەرمی هەیە لە کاتێکدا وەفدیاناتیە لە کاتێکدا لێدوانی فەرمی هەیە کاکە یعنی خەتی گشتی هەیە ئەو نوێنەرە لە بۆی نییە ئەگەر کردرابیش ئەگە هەرچبی لە بۆی نییە و قسەی بکات سزا دەدرێت لێکۆڵنەوە لێگە دەگرێت لە ئەوە حزب و بە ناوی دام و دەستگایەکی دەیان وڵات قسە دەکە 28 وڵاتە قسە دەکات لە بۆی نییە قسەی وا بکە کەچی عەلی تەتەر زۆر فشقیات هاوڕیان ئەو نەخۆشیە گەلێک زۆرە لە ناو ئەوانە ئەو ماوەیەک لەوە بەردیسان خات سوور بە ناوی خات سوور گوتیان گوتیتی باشترین شوێن کوردستان لە ڕووی مافی ئەوەوە مامەڵەیان لەگەر زیندان و شتیوالە دەکەن کاکە وەڵی برادرانی کۆمیتەی ماف و ئازادیەکان چاوپێکەوتنیان لەگەڵ کرد وتوە شتیوامە نەکۆتی ئەیاوار شتێکمان هەبێت بە خۆمان میدیای خۆمانەیە لەوێ دەنووسین یعنی بەجددیمە بۆیە ئەوانە هیچ شەرم ناکەن کاکە کەلێت کە ئاشکرا بوو نامەمان هەمومان لە بۆ ئەم نوێنەرێکێتی ئەوروپانان ئەخ خۆ سەردەمی کۆنیا عەلی قەشمەر بڵێ بەجددیمە ئاخرە بەجددی کاکە ئەوگۆ پارێزگار حکوومات دام و دەستگاتان هەموو ڕسوا کرد کاکە وەڵڵاهی ئەوەندە شتەکانتان سوکردی خۆمان پێ کۆنتڕۆڵ ناکرد لە هەندێک وشە و دەربڕیندا هەندێشت مازەرەیە مازەرە کاکە پرەنسیپێ پرەنسیپ ئینسان یەک غەڵەت دەکە داوای لێبوردن دەکە دەست دەچێشتەوە تێم دەگەی سەری خۆی هەڵدەگری کورە ئەوانە هیچ گیان لێنە لە 1 سعاتی بەسێنەوە هەستایە خەبەرەکەی ئاڵوگۆڕ کرێک ئێستا باز دەگەین دوای ئەوەیە من نامەمان هەمومان مەجموعەیەکی زۆر لە پشتەوەشتن ڕاشمان نەگەیان دامان ناو کەمپین بکەین کاکە هەیەکێتی ئەوروپا و پێمان گۆتۆ قسەت کردی و کۆچی ئەوەتی ئەوە محافزی هەولێ دهۆک غەڵەتەکی ئەوە چی کردیە بەعدە بەوە گوتی دروست کردیە هەڵەیەک ڕوویدا هەڵەکە چا دەکاتەوە وای گوتی ئەگەر عەلی کورد دەوم نایە برم تەتەر بە شەرەفم دەوم نایە تەتەر قەشمەر وتی چاچی دەکاتەوە ئیترەوە بوو لە شەرمان عەلی لایدا وەڵا دوای کردمانە خەبەر هەسات لە نوێ ئێستا خەبەرەکەی دانای تۆ دەرێ باس لە ئازادی بیرڕا بەس درۆیەکەی فرێدایە ئیکاکە تو ئەمەش ڕزان دیدارت کردیە بەس ئەو کابراە نەیگۆتیە دهۆک باشترین شوێنی ئازادی بیرڕایە چکە ئەوان دەرێن هەموو کوردستان خراپە هەموو دادگاکان خراپە گاڵتە جاریە ئێستا ئەدوی هاتیش چۆن شەرم لە خۆت ناکەی لە 1 سعاتی 3 پۆست کردیە برم 3 ئاڵوگۆڕ لە پۆستەکان کردیە جارێک ڕەش کردەوە 2 جارت دانایە ئێستا وەرە پێمان برێ ئەدوو چی کڕ و فەڕا ئەو هەموو چەرخ و فەلەکەی بە ئەوە دەکەی شەرم نەخۆت کاکە تەواو خەبەرێک درۆت کردی وس کرد بە ئەگە داوای لێبوردنیش ناکەی ئەوجا هەستا هاوڕیان لە شەرمان کۆمنتەکانیش کەس ناتوانێت لە بۆی بنووسێتە بێبرێ عەلی عیبە کورە عیبە ئەوەندە درۆی مەکە قەپاتی کردیە قەفلی دا بڕۆنە سەرێ خەبەرەکەشی قوت کردیە کە جەوهەری مەسەلەکە ئەوەیە
والله إيوانية يعني إيمشتان رسوا كرديا والله علي فني بشرفني إيوا شايستي أوانين يعني إنسانك درويبك من يعني إنساني جورا بربرسيار نابي وند دروزن بي نابي وند فشكر بي كرديش كاكا رزق خوم دقرم دزد چشمو دز ناچی شو كاكا داوي بردن دكام سوزان بغلط تيجيش كسي وهردي مصر الأويمة دعوة الشيء بسطة مين قاد إنساني سوچي وشي إيوه شايستي دادگاهی کردنی لمدرسه گەورە بووی سیخوڕی لەناو پەک کەسی خوڕ بووی لەسەر ئەو هاوڕێیان داخۆ چەند کەست بەگرت کوشتایە دوایە چێت تیمی پاراستن شەهادەشی دکتۆری تەزویرت هەیە شەرم لە خۆت ناکەی بە ناوی مەحافەزەیەکی کورد دەی درۆیەکی گەورە دەکەی بە ناویەکێتی ئەوروپا ئێ کاکە کابرا ئەگەر ئەمە ڕاز ناکەن ئەو سەر ڤیدیۆ ئەو کەتان لۆ بڵاو دەکەین و لە واتسئاپ ئەڵێ هەڵەیەکی کردی هەڵەکەی چا دەکاتەوە ئاها لە کۆمنت نۆتان دادنێ کاتێکی خۆش عەلی درۆزن تازە ڕۆی ئەتوو ناوت عەلی درۆزنە نەک تەتەر بەخوا تەنەکەش دەربەچی